بەشی چلوپێنجەمی هاوسەریەتی و ژیاونی جنسی پیاو بۆچە مەبەستێک ژندە خوازێت لە پێش هەڵبژاردنی هاوسەردا و پێویستە بزانیت کە بۆچی ژندە خوازیت هەر کەس لەو باورەوە بۆچوونی تایبەتی خۆی هەیە لەوانەیە هەندێک بڵێن چان بۆیە شوو دەکەن تا خۆیان لە دەستی دایک و باوک و کەسوکاریان ڕزگار بکەن یان کوران بۆیە ژندێنن چونکە پاوریان پێکەوە ناوە و ناتوانن بەتەنها خەرجی بکەن و ناوچاورن کەسانێک لە دەوری خۆیان کۆ بکەنەوە هەندێکی تر دەڵێن ئامانج لە ژنهێنان دامرکاندنی هێزی جنسی و گۆڕینەوەی خۆشەویستیە لەگەڵ ڕەگەزی پێچەوانەدا و هەوڵدانە بۆ هێنانەدی ژیانێکی هاوبەش و ڕزگاربوونە لە تەنیاوی لەو باورەوە پێغەمبەری ئیسلام درودی خوای لەسەر بێ دەفەرمێت خەڵک بۆ چەند مەبەستێک ژندێنێ هەیە بۆ ماڵی دنیا یان بۆ پشت و نەسەبی ژن یان بۆ جوانیەکەی یان بۆ دین و ئاکاری هەر کەس ئەمەیانی هەڵبژارد گرەوی خۆی لە ژیاندا بردووەتەوە دەربارەی چۆنیەتی هاوسەریش ئیمامی عەلی دەفەرمێت هاوسەرێک هەڵبژێرن کە چاوی گەورە و گەنمڕەنگ و باڵای مامناوەند بێت مەبەست لە هاوسەریەتی پێکهێنانی ماڵی گەرمی خێزانداری و دروستکردنی وەچە و دامرکاندنی ئارزووی جنسی و ئارامی ڕۆح و دەروونە لەبەر ئەوە شووکردن بە تایبەتی لە کچانی باڵغدا هەتا زوو بکرێت درەنگە چونکە خولی ژیانی باڵغی ژن لە 30 ساڵی تێناپەڕێت شووکردنی کچان لە کاتی خۆیدا ئەو نەخۆشیانە چارەسەر دەکات وەک کەمخوێنی بە تایبەتی لە کچانی هەرزەکاردا ناوەڕێکی خوێندیتن خوێندیتنی بە ئازار باوی زگو ناوەڕێکی لە کۆئەندامی هەرسدا کێشی زۆر دەبێت و دەزگاوی زاوزەی گەشە دەکات چاکترین ساڵەکانی شووکردن بۆ کچان لە نێوان 18 ساڵیدایە ئێمە لەگەڵ شووکردنی شاز ڕێزپەڕمان نییە هەر وەک چەند نمونە لەو بارەوە هەیە بۆ کوڕاونی خوێندەوار دوای تەواوکردنی خوێندنەکانیان واتە لە 25 ساڵیدا ئەو کچانەی درەنگ شوو دەکەن زۆربەیان بێزار و تووڕەن و دوای شووکردنیشیان هەر درێژەی دەبێت و ژیانی خۆیان و هاوسەرەکەیان تاڵ دەکەن پیاو لە ژنهێناندا نابێت تەنها مەبەستی سەکپڕی خێزانەکەی بێت و بەس بەڵکو دەبێ هەموو مافە ورد و درشتەکانی لەبەرچاو بگرێت و بتوانێت خێزانێکی بەختەوەر پێک بێنێ